دەرگایەک هەیە لە بەهەشتدا پێی دەگوترێت ڕەیان، ڕەیان کەسێکە تێر ئاو ببێ، ئینسان بە ڕۆژوو بێ بۆ کەمێک ئاو موحتاجە، بەڵام دەرگایەک لە دەرگاکانی بەهەشت نووسراوە دەرگایەک کە مەعنای تێر ئاوێتی، ڕەیان لە ڕیوە هاتووە یانی کەسێک تینووی بێت تێر تێر ببێ لە ئاو تێر بخواتەوە لە ئاو ئەوە ماناکەیەتی. دەرگای دەرگاکانی بەهەشت پێ دەگوترێ الریان یدخل منه الصائمون یوم القیامە لە ڕۆژی قیامەتا ڕۆژووانان لەو دەرگاوە ئەچنە ژوورەوە لا یدخل منه احد غیرهم لەو دەرگاوە کەسی تر ناچێ ئەمەش بەڵگەیە لەسەر گەورەیی ڕۆژوو یانی تۆ تەماشا بەهەشتێک کە ماڵی کۆتای مرۆڤەکان بێ و جنەکان بێ جنۆکەکان بێ دەرگایەکی لێ تایبەت بکەی بەردەوامی کەی و تەنهاش سنفێکی تایبەتی لێ بچێتە ژوورەوە و دوای ئەوان کەسی تریش لەوەوە نەچێتە ژوورەوە بەڵگەیە لەسەر فەزڵی ڕۆژوو شتێک تایبەت کەی بەس بۆ ڕۆژووانان و کەسی تریشی لێ نەچێتە ژوورەوە قەتعەن بەڵگەیە ڕۆژوو زۆر شتێکی گەورەیە بۆیە يدخل منه الصائمون يوم القيامة لا يدخل منه احد غیرهم فاذا دخلوا اغلق هەر ئەوان چوونە ژوورەوە دەرگاکە داخرێ فلم يدخل منه احد کەسی تر لەو دەرگاوە ناچێتە ژوورەوە.